ئەو حازیانەی ئەوڕۆ سەفەر دەکەن ژمارەیان 950 حاجیان ڕێگای وشکانی پارێزگای دوهۆک هەولێر ئیدارەی سەربەخۆی زاخۆ ئیدارەی سەربەخۆی سۆرانە هەروەک دوێنێش حاجیان ڕێگای وشکانی ئیدارە سەربەخۆکانی گەرمیان و ڕاپەڕین و هەروەها پارێزگاکانی هەڵەبجە و سلێمانی مامبەڕێک کە ژمارەیان 716 حاجی بوو. بۆیە ئەو ڕۆژتاواکەری کاروانەکانی دوێنەیە ئەمڕۆ دەگەنە کەربەلا شەو لە کەربەلا سراحەت دەکەن و بەیانی بەڕێ دەکەن بۆ حدودیان سنووری عەرعەر عێراق سعودیە بۆ سبەی شەو لە ئەبو عەزرەم دەمێننەوە لە داخلی خاکی سعودیە بۆ ڕۆژی پاشتر ئێوارەکەی شانە دەگەن شاری مەدینە. طبعا ئەو کاروانی حاجیانی مەکە ئەمڕۆ بەرێ دەکەون تیمی ئیداری ئێمەیان لەگەڵدایە و تیمی پزیشکیان لەگەڵدایە ئەوەی کە پێویستە لە بۆیان دابین کرا بۆ ئینشاءڵڵا بەخێر و سلامەت بگەن و لە ڕێکارێکی تونند و تۆڵی ئەمنی و پاراستن ئێمە تا بازگەی پردێ دەیان بین لەوێش تەسمیل بە حکوومەتی عێراقی دەکرێن ئەوانش لە ڕێکارێکی تونند و تۆڵی پاراستنی ئەمنیەتیان دەیانگوازنەوە هەتا حدودی عێراق سعودیە.